هەم لای حەجەکی خۆشمان کرد بە سەلامەتی و بەخۆشی و سەلامش لە خزم و کەسانم دەکەم و دوعام لە هەموو خزم و کەسانم کردێ و لەو پێشمەرگان و زۆر سوپاسی خوای گەورە دەکەم منی هینا ئێرە زۆر سەلام لە خزم و کەسم دەکەم لە عەشیرەتم لە مار و مندارم لە برام لە هەرێمی کوردستان لە خاکی کوردستان زۆر مەمنون ستەرۆ خافرەکەمانین بەڕێک و پێچی مەیگەاندیتە ئێرە پارێز یا ڕەبی خوا زمانستێنی پشتمانەشتێن لێمان تێک نەدە یا ڕەبی خوا سەرۆکانمان عەدالەت بن یا ڕەبی خوا جێژنە و پیرۆزەمەندارەکانم لە هەمووان دەکەم ئەوە سەڵام هەیە بۆ هەموو دۆست و برادرانم ئەوانەی ویستیانە پەیوەندیم پێوە بکەن و نەیانتوانەوە پەیوەندیان کردووە و هەروەها بۆ ماڵ و منداڵ و خزمانیش وڵڵاهی دوعام لە ئەوەی دیتیتم ئەوەل جار لە بۆ خۆم و عایلەی خۆم دوایش خزم و برادرەکان دوایش ئەوەی کە ڕۆژەکەم دیتێ گەردەنم ئازا کردی و دوعاشم لۆ کردیە زۆر مرتاحم لێرە بەڕاستی مرتاحین زێمان خۆش بوو زۆر ڕێک و پێک بوو ستافێکی چاک بوو ئەو ستافەی کە سەرپەرشتیمەیان دەکرد بەڕاستی ستافێکی باش بوون ڕێک و پێک بوو هیچ عیبیان نەبوو لە هەموو ڕوەکیەوە لە ڕووی خواردنە لە ڕووی جێگا و ڕێگا لە ڕووی فندقی لە ڕێ هەموو ڕوەکی ڕۆژێکی زۆر خۆشە جێیەکی زۆر مبارەکە هیوا داوا لە خوای گەورە دەکەن ئەوانیش هەموو ئێران بەنسیب بن